با سرپرشتی و چاودێری بەڕێوەبەرایەتی وەرشی لاوانەی سلێمانی یانەی وەرشی دەربەندیخان هەڵبژاردنی بۆ دەستەیەکی نوێی کارگێڕی ئەنجامدا بۆ بوونبەندەم لە دەستەی نوێی کارگێڕی یانەکە 12 کەس خۆیان کاندید کرد لەو ژمارەیە 7 کەس بۆ دەستەی کارگێڕی یانەکە دەنگی پێویستی ئەندامانی دەستەی گشتی یانەکەیان بەدەست هێنا و دوو کەسی دیکە وەکو ئەندامی یەدەک دیاریکران بۆ ماوەیەک هەڵبژاردنی یانەوەچەکانی سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیداریی ڕاپەڕین وەستا ئەمڕۆ دەستمان کردەوە بە هەڵبژاردنی یانەکان سەر لە بەیانییەکەی یانەی وەرشی قەراغمان ئەنجامدا دواتر یانەی وەرشی دەربەندیخان ئەم هەڵبژاردنانە بە گوێرەی یاسای 86 ساڵی ژمارە 18 ساڵی 86 یانەوەرشیەکانی عێراق دەکرێت بە خۆشحاڵی و ئەمڕۆ توانیمان دەستەیەکی کارگێڕی نوێ کە چەند بەڕێزێکی تیایە نوێن لەم یانەوەرشیە هەڵبژاردن بکرێن و متمانەی دەستەی گشتی بگرن و گۆڕانکاریمان کردووە لە هەڵبژاردنی یانەوەرشیەکان ناتوانم بڵێم دەستەی گشتی بە گوێرەی ئەم یاسایە باڵاترین دەسەڵاتە کە ساڵانە پێویستە کۆنفرانسە یان کۆنگرێک یان کۆبوونەوەیەک ئەنجامدا و پێداچوونەوە بەسەر جەم ئەو چالاکی و راپۆرتە دایرانەی یانەکە بکەن لە ماوەی ساڵێکا کە ساڵانە ئەمە بگرێتە کارێک و نەریتێک بۆ ئەوەی ئەو گلەی و گازندانەی کە لە وەرزش یەکەم بکرێتەوە ببێتە هۆی پێشکەوتنی وەرزش ئێستا یانەی وەرشی دەربەندیخان لە قەیرانێکی قوڵی داراییدایە بەوتەی ئەندامانی دەستەی نوێی کارگێڕی یانەکەش لە ئێستاوە هەوڵەکانیان بۆ ئەوە دەبێت قەیرانی دارایی یانەکە چارەسەر بکەن و سەرچاوەیەکی دارایی بۆ یانەکە دەستەبەر بکەن پیرۆزبای لە دەستەی نوێی یانەی وەرشی دەربەندیخانەکەم دوای سەرکەوتن بۆ برادەرانش کە خوازم کە نایانتوانین دەنگی تەواو بەدەست بێنن هیوادارم بە هەموو لایەکمان هەوڵێکی جددی بدەین بۆ ئەوەی کە یانەی وەرشی دەربەندیخان لەم بێوەزعە نەختێک نەجات دەین بە هەموو لایەکمان جوهدی تەواوی بۆ بکەین بۆ ئەوی وەرزش لە دەربەندیخانە بەرەو پێش بەرین ئینشەڵا پێویستمان بە هاوکاری هەموو لایەکەیە هیوادارم هەموو لایەک هاوکارمان بن ئینشەڵا سی گشتی دەنگیانە بە ئەندامانی دەستەی نوێی یانەی وەرشی دەربەندیخان منیش خۆم کاندید کرد بوو سەر ڕایەوە ساڵانی پێش و خزمەتم کردەوە لەو بوارە پێم خۆش بووم لە خزمەتی شاری دەربەندیخان و وەرزشکارانی دەربەندیخانە من سواز بخوا دەنگم هێنا دووبار هەڵبژێراوم بە دەستی کارگێڕی و لە پلانی تازەمانە ئینشەڵا بۆ داهاتوو زیاتر ئیهتیمامی زیاتر بین بە تیپی کچانمان و ژێرخانی ئابووریمان بە قۆت کەین ئینشەڵا لە هەوڵی ئەوان هەوڵی داخراوی یانەکەمان تەخسیس کەین بۆ یانەی وەرشی دەربەندیخان ئەو کاتە توانین لە باتی سواڵە ساختەی کەسە دڵسۆزەکانی دەربەندیخان و خەڵکی دڵسۆز کە هەموو کاتی هاوکارمان بووە یا دەست بۆ حکومەتمان کێنەوە ئەم دووارە بتوانین لەسەر قاچی یانەکەمان لەسەر قاچی خۆمان بۆسی ئینشەڵا بۆ زیاتر خزمەتکردن و بە قۆتکردنی پێگە یانەکەمان دوای هەڵبژاردنی دەستەی نوێی کارگێڕی یانەی دەربەندیخان وەرشکارانی دەربەندیخان داوا دەکەن دەستەی نوێی کارگێڕی یانەکە بێ جیاوازی گرنگی بە سەرجەم بوارەکانی وەرزش بدات و هاوکات هەوڵی جددی بدرێت بۆ چارەسەرکردنی قەیرانی دارایی یانەکە داواکاری وەرشکارانی قەزاکە بۆ چارەسەرکردنی قەیرانی دارایی یانەکە لە کاتێکدایە لە ئێستادا یانەی دەربەندیخان بڕی 40 ملیۆن دینار قەرزدارە پاڤێڵ عەبدوڕەحمان کێنێن دەربەندیخان